بە گوێرەی راپۆرتێکی ئاژانسی هەواڵی ئاسیا و شتت پرێس هەرێکە لە ستیڤان دی میستۆران نێردراوی تایبەتی ڕێکخراوێنەتی گرتوەکان و شان دێران و رووسیا و تورکیا گەیشتنە کازاخستان بۆ بەشداریکردن لە کۆنگرەی ئەستانەدا بەڕاریشە ئێواری ئەمڕۆ نوێنەری دەسەڵاتەکەی بەشار ئەسەد و شان دی لایەنەکانی ئۆپۆزیسیۆن بۆ هەمان مەبەست بگەنە شاری ئەستانە بەشداریکردنی کورد و ئەمریکا لە کۆنگرەی ئەستانە کێشەی تێکەوت لە لایەک ئێران دژی بەشداریکردنی شان دی ویلایەتە گرتوەکان بوو تورکیاش جەخیلەوە کردبووە ڕێگەنازەن کورد بەشداری کۆنگرەکە بکات مارک تۆنەر وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکا لە لێدوانێکی ڕۆژنامەوەیدا باسی لەوە کرد ئەمریکا هیچ شاندێک ڕەوانەی کۆنگرەی ئەستانە ناکات بەڵکو جۆرج کرۆڵ باڵۆزی ئەمریکا لە کازاخستان تەنها بە سیفەتی چاودێر بەشدار دەبێت و هیچ نوێنەرێکی دیکەیان ئامادەی کۆنگرەکە نابێت بە گوێرەی وەزارەتی دەرەوەی کازاخستان بڕیاری ئێواری ئەمڕۆ شاندی ئێران و رووسیا و تورکیا لە شاری ئەستانە کۆ ببنەوە بە مەبەستی تاوتوێکردنی دوایین پێشاتەکانی دۆخی سووریا و بابەتەکانی پەیوەست با کۆنگرەکە سێرگی لافرۆڤ وەزیری دەرەوەی رووسیا وتویەتی بەشداریکردنی ئەمریکا لە کۆنگرەکەدا گرنگی خۆی هەیە و بەبێ ئەمریکا مەحاڵە چارەسەرێکی گونجاو بۆ دۆخی ناوخۆی سووریا بدۆزرێتەوە چاودێرانی سیاسی دەڵێن ئامادە نەبوونی کورد و ئەمریکا لە کۆنگرەی ئەستانە فرامۆشکردنی دوولایانی گرنگە کە ڕۆڵیان لە سووریادا هەیە بۆیە پێشبینی ناکرێت کۆنگرەکە هیچ ئەنجامێکی ئەرێنی لێبکەوێتەوە ڕوونیشیان کردوتەوە بەهۆی ناکۆکی وڵاتانی ناوچەکە لەسەر ئایندەی سووریا کۆنگرەی ئەستانەش هەمان ئەنجامی کۆبنەوەکانی ژنێفی لە دەکەوێتەوە بەبێ هیچ گۆڕانکاریی ڕیشەیی لە دۆخی سووریا کۆنگرەکە تەنها بە کۆمەڵێک ڕاستپاردە کۆتایی بەکارەکانی دەهێنێت و حکوومەتی رووسیاش باسی لەوە کردووە هەوڵێک هەیە بۆ تێکدانی ئەو هەنگاوانەی لە پێناو چارەسەرکردنی دۆخی ناوخۆی سووریا دەندرێن